ئەمڕۆ لە زانکۆپەی مانگەکانی هەرێمی کوردستان بە تایبەتی زانکۆی سلێمانی پرۆسی سیستەمی ڕاستەوخۆیی دەستی پێکرد بە ناونووسینی خوێندکاران لە تۆماری کۆلێجەکان کە تا بتوانرێ بە ئارزووی خۆی خوێندکاران ناوبنووسن و پێشکەشی بەشەکان و کۆلێجەکان بکرێ بە ئارزوومەندانە. نمرەکانی کە شمولەکە لە زانکۆ بە تایبەتی کۆلێجەکان 65 کەمتر نییە کۆنمرەی خوێندکارەکە، بەڵام هونەرە جوانەکان و وەرزش لە 60ەوەیە. ئەم پرۆسێ بریتە لەوەی کە خوێندکار ناونووسینەکە کە پێویستی بە نمرەی تاقیکردنەوەکەیتی ژماری تاقیکردنەوەی لەگەڵ نمرەی خوێند باوڵێن نمرەی ئامادەیەکەیەتی لەگەڵ چەند زانیاریی تر لە چ پارێزگایەکە لە چی خوێندنگایەکە وە چ ساڵێکی خوێندنە. ڕاستەوخۆیش بریتە لەوەی کە خوێندکارەکە ناونووسینەکە پاشان لە مای نوێن لە شانزەی نوێە بەپی بڕواری دانانی کە لە وزارەتەوە دانراوە تاقیکردنەوە ئەنجام ئەدەن. ئەو تاقیکردنەوە بریتە لە تاقیکردنەوە پسپۆڕی، ئەو پسپۆڕی کە هەڵی ئەبژێر 56 بەش هەیە لە زانکۆی سلێمانی کە ئەمانە هەموویان ڕاستەوخۆیین و خوێندکار لە وێژەیی و زانستی ئەتوان پێشکەشی بن، هەروەها بۆ پیشەیی چانسییانراوە تێ بتوانن پێشکەشی بکەن ناونووسین بکەن.